بازاری غزل لا بغدای پایتەخت بۆ ناسراوە کە بۆ تەشوێنی کڕین و فرۆشتنی ئاژەڵە دەگمەنەکان. ئەم بازارە مێژوویە دەکەوێتە ناوچەی بەغدای کۆن و ڕۆژانی هەینی و شەممە لە ناوشاری بەغدا و لا دەرەوەی ئەو شارە شەیدایانی جیهانی ئاژەڵ سەردانی دەکەن. سەرەڕای کڕین و فرۆشتنی ئاژەڵان لەم بازارەدا زۆرجار نمایشی سەرنجڕاکێشی ئاژەڵانیش دەکرێت. ئەمە جگە لا فرۆشتنی هەندێک جۆری مار و مەیمون بازاری غەزەل هەروەها چەندین جۆری دەگمەن لە باڵندە و خوشۆک و سەگ و پشیلە و ماسی جۆراوجۆر لەخۆ دەگرێت کە ئارەزوومەندانی بەخێوکردنی ئاژەڵ و پەلەوەر لە سەرجەم ناوچەکانی بەغدا و دەوروبەریەوە ڕووی تێدەکەن. ئەبو عەلی کە یەکێک لە فرۆشیارانی بازارەکەیە دەڵێت بازاری غەزەل لە ڕۆژانی هەینی و شەممەدا قەرەباڵغییەکی زۆر بە خۆیەوە دەبینێت چونکە لە زۆربەی پارێزگاکانی عێراقەوە خەڵک سەردانی دەکات بۆ پێی هەموو جۆرە ئاژەڵێکی دەگمەن لەو بازارەدا دەست دەکەوێت. بازاری کڕین و فرۆشتنی ئاژەڵان ڕۆژانی هەینی لە هەموو پارێزگاکانی عێراق بوونیان هەیە، وەک بەسڕە، عەمارە، دیوانیە. لەم بازارە ئێرەدا لە بەغدا شێر و پڵنگ و سەگ و پشیلە و چەندین جۆری تری ئاژەڵ و پەلەوەر بوونیان هەیە. با تێپەڕین بە ناوچەی بەغدای کۆن لە بەغدای پایتەختی عێراق چەندین بینای کۆن و مێژووی بەرچاو دەکەوێت کە تا ئێستا سەرەڕای پشتگوێخستنیان لەلایەن حکومەتەوە لەسەر پێی خۆیان وەستاون. بەڵام دیارترین شوێن بەلای سەردانیکەرانی بازاری غەزەل مزگەوتی خولەفایە کە لە سەردەمی عەباسیەکان بنیادنراوە و ژمارەیەک بینای دیکەش کە مێژوەکەیان بۆ سەردەمی دەسەڵاتی عوسمانی دەگەڕێتەوە. بە پێی سەرچاوە مێژوویەکان سەرەتا بازاری غەزەل شوێنی فرۆشتنی قوماش و بەرهەمەکانی ڕستن و چنین بووە کە ئافرەتان لە سەردەمی عەباسیەکاندا بەرهەمیان دەهێنا. هەرچەندە دواتر بازارەکە گۆڕاوە بۆ شوێنی نمایش و فرۆشتنی ئاژەڵان، بەڵام تا ئێستا پارێزگاری لە ناوە مێژوویەکەی خۆی کردووە.